زۆربەی نەخۆشەکان ئێمە ئیبینین سەرەتا بە گیانداهێزرانە دەست پێەکە باش لەگەڵ وەکو چۆن بڵێ ئازاری ماسولکەکان دەست پێەکە باش. لەگەڵ نەمانی تام و بۆنە باش. ئەمە وەکو سەرەتایەک باش. لەوانەشی کە بە mild ی بە شێوەیەکی سوک ئەیگرن سوک ئەیگرن. بەم نیشانان دەست پێەکە باش. بەشێک تریان بە تەنگە نەفەسی زۆر دەست پێەکە لەگەڵ کۆکەیەکی وشکە باش. کۆکەیەکی وشک و خیزەی سەرسنگە ئەمە یەکێ لە نیشانەکان بەڵێ. بەشێک تریشیان هەیە کە ڕاستەوخۆ بەوە دەست پێەکە کە توانای هەناسدانی نامێنێ بەڵام ئەوەی کە لای ئێمە زۆر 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 باوە ئێستا گیانداهێزرانە تایەک ناو بە ناو ئەو نیە تایەکی بەردەوام بێ لە گیانداهێزران و ئازاری ماسولکە و نەمانی تام و بۆنە کە ئێستا نەمانی تام و بۆن و گیانداهێزرانەکە یەکێکە لە common ترین ینی یەکێک لە بڵاوترین نیشانەکان کێ بۆ لای ئێمە ئەوەی کە داخل ئەکرێت لە ئێستا لە سا سەی پێویستی بە ئۆکسجین چونکە ئێستا ئەو ئەوانەی کە نیشانەی مامناوەند بەرەو قورسەیە تەنها توانی داخلکردنی ئەو نەخۆشانە سوکەکان هیچ داخل ناکرێت سوکەکان بە هیچ ئەوەی کە نیشانەی نییە ئەوەی کە نیشانەی سوکیشی هەیە ئەوەی کە نیشانەی سوک کەمێک ینی لە پێشتریش هەیە بەرەو مامناوەند mild to moderate ی بەڕاستی لە ئێستا ناتوانین توانین داخلکردنی ئەوشمان نییە بە سەرێشە گرتوێتی بەرکەوتنی لەگەڵ کەسێک ترا هەبووە کە توش بوو بووە لە ئێستا ئەوەی کە مهمە supportive ەکان عیلاج supportive ەکان بەکاربێنێت لانی کەم بۆ هەفتەیەک لە ماڵەوە بمێنێتەوە پاشان لە دوای نەمانی نیشانەکەی هەموو سێ ڕۆژارێک ئێمە PCR ی بۆ بکەینەوە فاسکاتەوە بەڵێ swab ەکەی لێ وەرگرینەوە هەموو سێ ڕۆژارێک دوو جاری negative و بەسەرێکە ئەو کاتە پێی ئەڵین کە تۆ پاک بوویتەوە لە ڤایرۆسەکە لانی کەم هەفتەی دوای ئەوەش ئەبێت سەرجەم پارێزبەندیەکان وەک چۆن پێشتر بەکاری ناوە بەکاری بێنێ ئەنجاش هەر دەست کاتەوە بە چالاکی ڕۆژانەی واتە دوای نەمانی نیشانەکانی هەموو سێ ڕۆژ جارە بەس لە ماڵەوە بێت و خۆشی جیاکاتەوە خۆی جیاکاتەوە لە پێشتر ئەمە وەکو ڕێنمایەک بە هەموو نەخۆشەکان وتوانە ئەوانەی کە ئەینێرینەوە ماڵەوە بەڕاستی کە positive ن سەرجەم پارێزبەندەکان بەکاربێنن دەستکێش و ماسک بەکاربێنێ تەوالێت و شتەکانی جیاواز بێ دوور بێ لە خەڵک یانی بەرکەوتنی نەبێ لانی کەم ئەو کەسانەشی کە شتی بۆ ئەهێنن لە دوورەوە بۆی بێنن تا ئەونەی نیشانەکانی نامێنێت و سێ ڕۆژ جارێک PCR ی بۆ کەین دوو جار لەسەرێک PCR ی negative ی هەبێت. لە ئێستایا ئەو نەخۆشانەی کە ئەیانبینین سەرجەمیان وەکو بەرچاوڕوونیان بۆ کەین کە پلازما چیە بتڵی خوێن ئەیت و پلازماکەی لێ وەرەگیرێ واتە ئەمە لای خەڵک قورس نەبێ بڵێ پلازما چۆن وەرەگیرێ پلازما چۆن لە خوێن بتڵی خوێنە بتڵی خوێن وەرەگیرێ ئێستا تەندروستی سلێمانی شتێکی تازەی کردوە کە ئەمڕۆ یەکەم تەجروبەی کرد ئەویش plasmapheresis ە واتە لە یەک کەسە کە خوێنەکەی کە لێی وەرەگرین ئەتوانین لە ئێستایا لە یەک کەس بۆ سێ کەس پلازما وەرگرین کە ئەمە تازەیە و لە هیچ شارێکی کوردستانا نەکراوە بگرە لە تەنها لە چەند شارێکی عێراقیشا کراوە. زۆر باش. ئەمڕۆ یەکەم تەجروبەی کرا خۆشبەختانە سەرکەوتوو بوو توانرا لە یەک کەسەوە 600 سیسی وەرگیرێ کە هەر 200 سیسی بۆ یەک کەسە باش. واتە توانرا لە یەک کەسەوە بۆ سێ کەس وەرگیرێ.